بەرژەوەندی حزبی شووعی عراقی ئەو کاتە کەوتووەە لە بەرژەوەندی گەلی کوردی کەوتۆ بەڵکو لە ئەنجامدا ئەوەی کە سوودمەند بوو باسی شۆبێنی بوو. کەواتە کاردانەوەکەی لە دواییدا ئەوە بوو کە خەڵک دوورکەوتنەوەیەک دابرانێ لەگەڵ حزبی شووعی کرا و ئەم دابرانش وای کرد کە بەدیلێک کە لەو سەردەمەدا کۆمەڵی ڕەنجرانی کوردستان و بێتە پێشەوە بە ئیدیعاو هەڵگری بینی مارکسیزم بێگومانە مشکال لەسەرەوەگا کە گەنج و نەوەی نوێ ئەوەندەی لەگەڵ حزبی شووعی ئابرۆن بێنەوە جارێکی تر لەگەڵ کۆمەڵی ڕەنجرانی کوردستان خۆیان تەماس بگرن. ئەمە بەشە وەڵامانەی تۆ وا تێگەیشتم لە ساڵی 1974 ڕێکەوتنامەی جەزائیر ئەوەندە کاریگەری لە منتیقاوەنە کاریگەری لەسەر حزبی شووعی هەبووە لەسەر پارتی پارتیەکان نەیبووە لەبەر پارتیەکان ژمارەیان کەم بۆ تۆیانی نا من پێتڵم لە ڕاستی ئەم منتیقە بۆ خۆی نفوزی پارتی نەبووە ینی ئەم منتیقە بۆ خۆی ینی لە قۆناغی پێش 1974 و قۆناغی ناو 1974 و قۆناغی دوای 1974 نفوزی پارتی نەبووە. هەر لە قۆناغێکا تەنانەت لە پێش ئەوەی کە حزبی شووعی و پارتی دیموکراتی کوردستان بکەونە شەڕ و بەریەکەوتنەوە ئەوەی کە نفوزی بووە لە منتیقا زیادت جەلالیەکان بوون ئەوەی کە بێڵە باڵی مامجلال و مەکتەبی سیاسی بەڵگەمانەوەی کە ئەوەی کە لێرا حکمی کرد لە ناوچەی ئێمە کەسانێکی وەک ڕەفیق حلمی و هاوڕەکانی ڕەفیق حلمی بوون کە ئەمانە لە باڵی مامجلال بوون بەواتایەکی تگە ئەکرێ بڵێن پارتی بۆ خۆی نەیتوانیوە هەرگیز لە ناوچەی دەربەنیخانە پێگەیەکی جەماهیری سەقامگیری با بڵێن زۆرینەی هەبێت بەڵکو کاریگەرەکە بەڵێ بە دڵنیاییوە کاریگەری سلبی لەسەر حزبی شووعی بووە و بە دڵنیاییوە لە هەموو کاریگەرێکی سلبی لە قۆناغێکا کە تۆ بەرکەوتنە بێ لەگەڵ حزبێکی سیاسیە ئەوەی بەرامبرت بە پێچوانەی تۆ سوودیە بێت کەواتە ئەکرێ بڵێن بەڵێ حزبی شووعی لەو ئیتیفاقە ئەکرێ بڵێن سوودمەند نەبوو. زۆر باش. دوای ئەمە کە حزبی شووعی وتی قەتەعات دروسە بێ یەکێتی دروسە بێ بە شۆڕشی نوێی گەلەکەمان و ئەمە ئەیقۆزێتەوە و چەپەکانە چن بۆ ئەوێ. قۆناغی دوای ئەمە چی دروست ئەبێ ئەنی خەڵک چۆن بەشداری سیاسی ئەکاتەوە لە شاری دەربەنیخان لەگەڵ شۆڕشەکانی کوردە. لە دوایی ئەوەی کە جارێکی تر حزبی شووعی لەگەڵ حکومەتی ناوەندیا تێکەچن و بەرەکە تێکەچێ و ئەوە بوو ژمارەیەکی زۆر لە هاوڕێیانی حزبی شووعی ئەو ساتەمان زوبات بوون واتە ئەفسەرەکان چەند بە تەکی دڵنیانیم چەندێکە ئیعدام دەکرێن لە سێدارە ئەدرێن و ئەمەش یەکێکە لە هەڵە گەورەکانی ستراتیجیەکانی حزبی شووعی کە تێگەچووکە خۆی لە پەیمان نامەکەی لەگەڵ حزبی بەعسا وای بڕیادا بوو کە نابێت تەنزیماتی حزبی شووعی لە ناو سپاد بێ فعلەن ئەوە بوون بە زەحی ئەو سیاسەتە چەوتەی حیزب ئیتر دوایەوە زۆربەی کادرەکانی حزبی شووعی دەگەونە زیندانەکان و تووشی ئەشکەنجەدانە بوون بەشێکی زۆریان بەرەعاتەدەن بەشێکی زۆرشیان واز لە حزبی شووعی دێنن بەشێکیشیان قارەمانانە ڕوو لە شاخەکەن جارێکی تر حزبی شووعی ئەژێننەوە و هەوڵی خۆڕێخستنەوەیانەدەن ئەوە بوو لە هەموو ناوچەکانە لەگەڵ تەنسیق لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستانە لەم ناوچە بارگەکانی خۆیانەکەن و دواتر لە ناو جەوقە دواتە جەبهەتی وەتەنیە قەومیە دیموکراتیە کە تەواوی حزبەکانی کوردستانی تیایە لەگەڵ حزبە عەرەبیەکانی عراقا وەکو حزبی بەعسی یەساری ئەوەی ئەو کاتی حزبی بەعسی کە عادی بەشارەسن و دواتری جەبهەی جود دروست دەکەن کە بریتیە لەو جەبهەی کە پارتی و یەکێتی سۆسیالیست و پاف و پارتی و شیوعی و پاسۆک و سۆسیالیست ئەمانە بە یەکۆبەرەیەک دروست دەکەن ئیتر لە دروستبوونی بەرەی جودا بەرکەوتنی حزبەکان زیاترە دەبێت و بەداخەوە قۆناغی ئەو قۆناغە قۆناغی لەبری مەشغولبوونمان بوو بە بەعسیەکان و لەبری ئەوەی کە هانگاو بۆ یەکخستن و یەک ڕیزی و دروستکردنی بەرەی دژ بە بەعس دروستکرێت بۆ ئەوەی کە ستراتیج و ئایندەی خۆمان دیاریکەین بە عەکسەوە تەواوی لایەنە سیاسیەکان تەنانەت بە ئەوانەشەوە کە لە ناو شارەکان ڕێکخستنەکانی خۆیان دروستە کرد کەوتبوونە گیانی یەکۆچن لە زۆر بە ئەو کاتانین لەبریەوە شیعارەکان دژ بەیەک بنووسێت بەتابەتی من کاتێک کەبەر بووم هەندێ لە دیوارەکان مەبینی دژ بە یەکێتی نووسابوو هەنێ بەیانات نووسابوو دژ بە حزبی شووعی نووسابوووادا ئەو شەڕە خوێناوی کە لە دەرەوەکرا لە ناو تەنزیمەکانی شارڕنگدارەوەی هەبوو بە شێوەیەکی زۆر زۆر خراپ بەڵام ئەمە ڕێگر نەبوو لەوەی کە چەندین قۆناغی ئاشتەوایی لە حیزبەکانە بێت چەندین دانیشتنیان کرد بەڵام لە کۆتایە بینیمان کە
شەڕی خوێناوی پشتاشان پەلاماری یەکێتی بۆ پشتاشان و بۆ سەربەری جود ئیتر لەوێەوە خوێن بەڕادەیەک ڕژا چاوەڕوانی ئاشتەوایەکی دەو جۆرە نەبوو ئەگەر ئەنفال و مەترسیە گەورەکە نەبووایە کە دوایە توانن بەری کوردستانی دروستکە. زۆر باشە. ئەمە قۆناغی بڵین سەردەمی بەعس و تا ساڵی هەشتاکان بەم شێوەیە بوو. لە دوای ئەوەی کە ڕاپەڕین ئەکرێ و پاش دوو ساڵەوەی ئەنفال ئەکرێ ئەوانە دۆخی چالاکی سیاسی لە ناو دەربەنیخانە چۆن ئەگۆڕێ چی بەسەرێت؟ لە دوایی ئەنفال؟ لە ساڵی نەوەدەکان و نەوەیەکە سەردەمی ڕاپەڕین و لە ڕاستیە لە دوای ئەنفال لە دوای ئەنفال چالاکی سیاسی حیزبەکان بە تایبەتی پێمە قسەمان لەسەر ئەم قۆناغێرایە چالاکی سیاسی حیزبەکان بەردەوام بەڵام زۆر محدود بوو، زۆر دیاریکرا بوو. ئەویش لە ڕێگەی چەند مەفارزی پێشمەرگە و چەند کادرێک بۆن منە ئێمە لەو قۆناغا چەند کادرێکمان تەنانەت هەر لە شار ئەما بۆ وەکو هاوڕێ جەوهەر کە دواتر ڕەوفی حاجی کاکەوڵای گوڵانی کە کادری سەرکرایەتی حیزب و دواتر گیرا و بەداخەوە شەهید کراوە دەعدام کرا و هاوڕێمان کە هاوڕێیەکی قیادی بوو، هاوڕێ ئەسعەد گامێشتەبەیی و کادر بوو، بەردەوام پەیوەندیمان هەبوو. ئەمە بووە ڕێکخستنەکانی کۆمەڵەش یا یەکێتی نیشتیمانی کوردستانیش هەر دروستە، بەڵام ئەکێ بڵێن چالاکیەکان مەحدود بوو. زۆر باشە. ئەگەر بە ناو پێمان بڵێ چەندێ تەنزیم هەبوو لەو کات لە دوای ئەنفالەوە ما بوونەوە لە ناو دەربەنیخانی هەموو حیزبەکان وەکو ناو کێ دیار بوون؟ وەکو ناو قرسە ناو بووی بەڕاستی ئەکرد زۆر قرسە، ینی نەک ینی ڕەنگە ئەگەر پێنج کەسیش بێ نەتوانین دوانیان حەقی خۆی بدەیت. بەڵام بە دڵنیاییوە خەڵکی دڵسۆز ما بوو، بەڵام خەڵکیی دڵسۆزی چالاک کە بتوانێ هاوکاریان کە بتوانێ نانیان بۆ بووە، کە بتوانێ ینی دەیان کادر و ئەندامی یەکێتیمانە بینی کە چۆن لەو کە ئەم منطقە منطقەیەکی قەدەغەکراو بوو، نان و ئا و خۆراک و جلو بەرگیانەوە هەروها هاوڕەکانی حزبی شووعی چۆن بەردەوام خواردن و نان و تەنانەت جلو بەرگۆمانیان ئەبر بۆ قەرەداخ و بۆ ناوچاندگە کە کێ بڵێن لە ڕاستیە ینی چالاکی ڕێخستنی لە ئاستێکا بوو کەم بووە لەبەردووە یەک نەبوونی متمانە ینی ینی بێ ئیرادەیەک دروست بوو بوو، دوو متمانە نەمابوو بە هەموو کەسێک چونکە بینیمان بەداخەوە لە قۆناغی ئەنفالە ڕۆژانە ئێمە کە ئاگامان لێبوو چۆن لایەنەکان بە تایبەتی کۆمەڵی خەڵک ینی ئەمە کۆمەڵی کادری حزبی شووعی ئەو کاتەمان پێشمەرگە بوو لایەنێکی سیاسی باڵادەستی منطقە لە ئەنفالە دەچوون لە شەوانیان کوشتن و ئاهاتن و خۆیان تەسلیمە کردو لە شادیان حاڵەتی وامانەیە کە چۆن مەلازم سعد و هاوڕەکانین و تەنانەت شاسوارمانەیە کە خەڵکی منطقەی شەهید کرازانین بەدەستی کێو لە ناو خۆیانە لەبەرەوە جۆرێک لە نامتمانەیی بڵاو بووە کە ئەکرێ بڵێن قۆناغێکی مەترسیدا لەو کاتا سەری هەڵدا بوو. زۆر باشە. بابینەوە سەر دوای ئەوەی کە ڕاپەڕین دروست بوو بەرەی گەل دروسە بێ و حیزبەکان هەمووی بەیەکەوە یەک هەیکەلی ڕێخستن و ئیداری دروستەکەن بۆ بەڕێوەبردن، باسی ئەم قۆناغەمان بۆ بکەن. تۆش لەم قۆناغەشش بەرژار بووی؟ بە تاکید ینی من وەکو پێم وتی بەردەوام لە دوای تێکشکانی و چوونە دەروی حزبی شووعی من ئیتر پەیوەندیم بە ڕێخستنەکانی حزبی شووعیم کرد و ڕەنگە ئاگاداریش بی، باسی ئەوم نەکرد. من لە ساڵی 28/1980 لە زیندان کرام لای باسیەکانەوە، واتە من لە ساڵی 80/81/82 تا 26/6/1982 لە زیندانەکانی بەعسا مامەوە. دوای ئەوەش بەردەوام بووم و لە چالاکی سیاسی و چالاکی تەنانەت عسکەری و لە هەموو بوارەکانە ئیشمان کردووە و ئەو جۆرە لینکەی کە باسم کرد بە شێوە لە شێوەکان هەمان بووە لە ڕاپەڕینشا توانیمان جۆرێک لە جۆرەکان استفادەی لێگەین کە قسە لەسەر دوای دروستبوونی بە قسە لەسەر ڕاپەڕین ئەگەین. ڕاپەڕین لە دەربەنیخانە قۆناغێکی مێژووی گەورە بوو، جارێکی لە دەربەنیخان جیاواز لە شوێنەکانی تریش ینی جیاواز لە شوێنەکانی تر دەربەنیخان ڕاپەڕینی تێدا کرا، چونکە دەربەنیخان ئامادەکارێکی پێشوەختەی هەبوو، پێشوەختەی هەبوو واتە کاتێک کە زانیمان لە ڕانیە و لە ناوچە ینی هەر لە دوای داگیرکردنی جەنگی کۆیت و متابعکردمان بۆ کەناڵەکانی ڕاگەیاندن چه جیهانی و چه ناوخۆی و چه هەرێمی دەرکمان بۆ کرد کە گۆڕانکاریەکە ئێوە ئەشمان زانی ئایندەی سەدام حوسێن بەرەو لە ناوچوونە ڕوا ئێمە جۆرێک لە پەیوەندیمان هەبوو دەربەنیخان هەروەک چۆن پێش و باسن ئەم قۆناغە جارێکتر قۆناغی گەڕانەوەی پەیوەندی لایەنەکانی دەربەنیخان بوو
يعني بيش أوي كدربني خان رابرين دروس بيت واتا رابر دربني خان اما برادراني يكيتي اما بيكو هم جالي كي تنسيق وهما هنجي ما قربو اي اماده كاريب كين بو روبرو بنغا او بو دربني خان ل شوكي واتا بيش ساعات 34 لناوندي شار بجواز له مشاركان تر ناوندي كي راغي عندني اعلامي جوش وخروشداني خل دروس بو ولو او جارش هم دوباره كينو رولي شو كانو يكيدين اجتماعي كردستان لو ديار بو اما اساني همو لاين السياسي كان وكو خلق اگر برخصنيش نبي باش داريان كدو خلقي بي لاينيش قناغي كاتب يشو قناغي بري كردستاني و دواتر بالرا بيجو بچين سر بر قناغي بري كردستاني شتيك باسكين لا راپرینا دو رهنده کته که باسی ام یجو جرتو بوردی باس نکری یعنی دو جبهه ها بو جبهه کی مدنی و اعلامی ها بو لنو شاره جبهه کی تری ها بون لخلق تفنگیان لشان کردو چون بو شر یعنی بون من رخصتن بونو چکدار بون لما لکاته که او بو اکثر پلاماری مقرکان یان دا او ربانی کلا سر دولکان شاخکان ببورد گردکان برسی شاخکان ابون بده در بنا یعنی دو جبهه بو جبهه لناو دربنی خانه لروی راگانو گری لا راپرینه ک بردا جبهه کی دیش رویان کردو ته شاخکان هر خلق رخصنی ناو شاری دربنی خانیش من پیموتی بله یعنی لدربنی خانه او هما هنگیه بو او پیش او یمش بروین ناو ناوند اعلامی که دوست خلق آماده گی بو یعنی آماده بو حاضری بو به تایبتی وی کپیلن او چک دارانی که چکی حکمتی هم بو رولی سرکیانه بو لوی که تو بتوانی او سپا گورو بهیزی بطل نیایی ولی را نکرید تنا بلین نه رولی رخص نگم بطنیا اتوانی بلین راپریان کروه نه پیشمرگش اتوانی بلین توانی یعنی بطنیا بیکن نه اتوانی بلین ام دوهیزه لدروی خلق عامه که بیکن که واتا اوی که بنمایه با سرکوتنی راپرین خلقه و تا خلق که الان خلق او خلقی لدر و رخس نکانی لعنة سیاسی کنه و قوتی اساسی و بنرتی هزی معنایی و پالنری آمریکا امدو هزا بجولت هزی پیش مگه بوده اگر چی لدر بنی خانه هزی پیش مگه لدوای آزاد کنی شارک شد و بالا ما مر لرول و اهمیت و کاریگری بونی هزی کی معنایی کم نکات ولی که اگر اوان نبوای امر رنگ نمان توانی با جور اتوال و صحا بدل نیای ود ام جور همه هنگیه لنیان خلق رخص نکان لگل هزی پیش ملگاه ها بوا باش دکتور کاتی ام راپرین روی دا توان خلچی کرد ها بون لناو در بنی خانه بعصی بون چیان کرده و کردانه؟ خوی دوش راپرین کبو تا روش یکم براسی کز بیری لونه کرده و توالب کاتو بله لبیری توالا نبوین و زورک لبعسیگان هولی راکنیان دا نه انتوانی و زورک لبعسیگان لرگی علاقاتی شخصی لم شارده لرگی کسایدگان درباز کرد و زورک لخلکی دربنی خان کبعسی بون اوانی که بیان و رفع حزبی یا اوانی که گمانی لخود درچون و اتا بد زیاد درچون و تنان هنده کیان تا 2003 نهادنو بلام وکو برای کردستانی لبیرو یعنی اجندای برای کردستانی لیبردن بو بوان و حتی هیچ لروی منطقی و نه اکرات ولیان لیستن بلام لراسیا هولیک درا که بو اوی که جوریک لانتقام لو کسانه بکریه و قائمه کیش دروس کرا بو اوی که معاملیان لگلا بکرید بلام اتر چانسی اوان دوخه به آراسته کاتو او هیلی برگری کدام نابو برای کردستانی لناو بازیان و آنشکا و او پروسی محاکمه کردنه بده رنگ محاکمه کش عادل نبوایا اگر بکرایا رنگ نکرایا چون که ملقوناغی که لو جران نبوید که بتوانین رنگ او بریاره کدابو من به تابتی لدربنی خان لبرای کردستانی تو هم زنیم بریاره که چی بو؟ کوبونوی که نهینی من کرد لعنه سیاسگان که جمعه کی برچاو با اکری با پنجکان درست بجمعه پیویسته امانه بعثی بون بگیرین و طولی شورشگریان لیب کردو بلام اتر اکری بلین رنگ اما با خوی در انجام کی میجویی خرابی با ملتکو با سمعی شارکش بشکانه تو اکری بلین اول روشت لگل خویا زور باش
دواتر ئیتر جارێکی تر هەم پەرلەمان و حکوومەت دروسەکرێ و هەڵبژاردنەکرێ و ئەوانە لە دەربەنی خانە ئەم دۆخی ساڵی 92 چۆن بوو؟ پێشەوەی بڕۆینە سەر هەڵبژاردن دەربەنی خان تایبەتمەندێکی جوانتری هەیە لەوە، یعنی ئێمە لە دەربەنی خانە لەبەرەی کورد، من خۆم لەبەرەی کوردستانی بووم و لە ئەنجومەنی بەرەی کوردستان، و دەربەنی خان یەکەم راپەڕین کە کردی دژ بە لە کوردستانە، هەمووی دژ بە بەرەی کوردستانی، کە من ئەندامێکی ئەو بەرەی کوردستانی بوو. خۆشبەختانە ینی لە ناویان بووم و هەماهەنگ بووم لەگەڵان، وە ڕێگەم گرتەوەی کە ویستی قەمەعکردنی خۆپیشاندەران هەبوو و ویستی تەقەکردن بوو، من ئەو کاتە توانیم وەکو ئەندامێکی حزبی شووی کە لە بەرەی کوردستانی دەبوو ڕێگری لە هەر دەست درێژێ بکەین، چکە ئەو کاتە ڕۆڵ و پێگەی ئێمە پان بوو و کاریگەریمانە بوو، نەمانیڵا دەست درێژی و تەنانەت ویستی تەقەکردن لە خۆپیشان دەرانگام و یەکێک لە ئەندامانی بەرەی کوردستانی و کاتە یادیان بەخێر بە ناویان نەبین، وتی با تەقیان لێکەین، وتم ئاگا لێ کە ئەڵێن بڕوخێبەرە بیناکە هێشتا کێلەی شۆفلینە نەداوە ئەلەرزێ، دەنگی خەڵ ناتوانانی ڕوبەڕووی بوویتەوە. بەرحاڵ توانیم قەنەعات بۆ برادرانە بکەین کە بەرکەوتنمان نەبێ و گەنجان ئەو کاتە هاتن و دژاتیان کرد بۆ ئەوی کە نەعەدالەتی هەیە لە دابشکردنی ئەو شتانێک کە ئەگات و جێگەی خۆی بوو و دەستخۆشیشیان لەکەین. ڕەنگە لەو قۆناغا ئاگامان لێ بوو کە ئەو کاتە ئاڵای شۆڕش با بڵێن مەلا بەختیار جیا بووە، هەوڵی جۆرێک لەو بزوتنە و جوڵانیاندا، بەس لە کۆتایی خەڵک بوو، ئەگەر ئەوەش بێت ئەمەش ڕەنگە لە کاتی خۆیان وەکو مێژوو باس بکرێت. بارحاڵ ئێمە چیمان کرد ئەو کاتەی تر لەگەڵی لەبەرەی کوردستانە پێشنیاری دروستکردنی ئەنجومەنێکمان کرد و ئەنجومەنێکمان دروست کرد کە هەڵبژادنی ڕاستەقینەی پاکی بێگەرد لە هەر چوارگەڕێکی شارەوانی و کانی تو سەرا لەگەڵ کۆماری، هەڵبژادنێکی بەڵێ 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 هەڵبژادنێکی ئێستاش دکۆمنتەکان لای کاک نووری حەمەڵخان ماوە، و ئەو کاتە کە ئیتر ئێمە هەڵبژادمان کرد حەمەڕەشی عەبدولکەریم ژاڵە ناوی، حەمەی عەلی فەرەج هەموو کەسی ئەیناسی وشە ژاڵ ناویە، لەگەڵ مەری حیسامی مەلا نەجم، لەگەڵ حەمۆمینی حاجی عەلی، لەگەڵ کاک جەباری عادی بەخێر کۆچی دوایی کردووە، لەگەڵ مامۆسا عال مامۆستایەکی تر بوو لە کەمپی خوار بوو، لەگەڵ من خۆم کە بەرەی کوردستانیش من لە هەڵبژانەکانە هەڵسام، غەڵەت نەمەگەر یەکەم دەنگ نەبوو، دووەم دەنگی گەڕەکی سەرا بووم ئەو کاتە، واتە لە ئەنجومەنەکەش خۆم هەڵبژان بوو بە ئەنجومەنی شارەوانی، و برادرانی ترنووری حەمەڵخان ئەو کاتە ئەنجومەن بوو لەگەڵمانە، ڕەسووڵی مەحموود ئەندازیار ئەنجومەن بوو لەگەڵمانە، لوقمانی شێخ سەلام ئەنجومەن بوو لەگەڵمانە، و کۆمەڵێ برادری باش ئیشکەر بە مانای کەلیمە ئەنجومەنێکی خۆجێیمان دروست کرد بەبێ تەزویر، بەبێ ئەوەی کەس گلەی بکا، و ئەنجومەنەکە بەردەوامی لە ئیش و کارەکانمانە، و ئیش و کارەکانمان لە هەموو کایەکان ناتوانیمان ئیشکەین، تەنانەت ینی بوو بووین بە جیهاتێکی تەنفیزیش بە تایبەتی لە بابەتی دابشکردنی نەوتو سوتەمەنی و خۆراک و ڕێگری لە ئاودی و کردی سیارەکان، هەر ئەم ئەنجومەنەش نەواتی ئەم ئەنجومەنە بوو توانی لە 2006 بوو سیوێکی ئاب لە 96 لە 96 توانی من نەواتی ئەم ئەنجومەنە بوو کە توانیان ڕێگری بکەن لەوەی کە سەدەکە زیانێکی وای بەرکەوێت. بەڵێ ئێمە دەربەنی خان یەکەم راپەڕین کە دژی بەرەی کوردستانی ئەبێت، دووەم ئەنجومەنێکی شارەوانیەکان لای خۆمان پێش هەڵبژادنی پەرلەمانی کوردستان و پێش هەموو هەڵبژادنی ئەنجومەنی شارەوانێکی تر لە دەربەنی خانە ئەنجومەنێکی دادپەروەر دروست بوو. زۆر باشە، بابینە سەر هەڵبژاردنەکەی پەرلەمانی کوردستان، دەرەنجامی ئەم هەڵبژاردنە کە تۆزێک کاتێک ئەو کاتە یەکەم هەڵبژاردنە بێ و خەڵک ئەزموی نابێ و تێک هەڵبژاردنێکی بڵێن پەرفێکت و هەتا ئەسش پەرفێکت نین، بەس ئەو کاتە بێ چۆن بوو بێت؟ وەڵای ئەو کاتە چۆن بوو؟ لە ڕاستی ئەو کاتە ینی من ئیسا بیرەکەم وەڵێم تەسۆڕەکەم پارتی یەکێتی ینی مستەشاریان بوو بێ بڵێ وابکەن، چکەم دوو هێزە لە نەبوونی ئەزمونێکی دیموکراتیا، لە نەبوونی ئەزمونێکی تەزویرکردنا، لە نەبوونی ئەزمونێکی لەو جۆرە من نازانم چۆن فریای ئەو هەموو فرۆفێڵە کەوتن. من ئەندامی یەک لە دەستەی باڵای هەڵبژادنی ئەم ناوچەی گەرمیان و ئانە بووم، ینی چەندین کۆمینەوەدا چەمچەماڵ بۆ کاتە بەرەی کوردستانی ناوەندی هەڵبژادنەکە حاکمەگەلیوە بوو، ینی من ئەو ڕۆژە لەوێ بووم لە ناو هۆڵی هەڵبژادنەکەدا
كارساب يعني بت أو كاتا بقلاب خلق يعني هنا ليران بالي أنا كده أنا بالبو كلا كلا يعني أنا بالبو سليماني لسليماني يعني تصورنا جاي يعني بدقة هزارها بردمي أو هولانا شولنا يعني قربالخي كي بيسر وبر حتى بيرما أو كاتا سروكي بلماني بيشو كوتشي دوائي كرد جوهرناميق بوهاد بو هل بجاد نگا لاینی کی سیاسی لم شعر پلامار یاندا یعنی او حقیقت دانی دنگیش بدن یعنی مال تا حقیقت دانی لم لو قناغا لن او تو دوا ام جوره لبیر کنو دج به دموکراسی بو یعنی اگر یمن نکنا برکوتنی کی قرض دروسه بو لوا باش مون معنی الله که اراسته کی تر ورگی کاده اکریبلن هر سرتای ازمونی دموکراتی لکلسانا یعنی وک او یمه بینی معنی سرتای کی شکست قواردوی پلان بو در رجابو من نالم اما يعني من بيتلم عليم دلنيابه لوي لپشتي پارتي كي دو هيزيك بو كه پيوتون چي بن چونك لو سردمو لو قنا او سرو بنده دا پارتي كي دي زور پيداگري اندك ل سطاحوت واتنابي او كه هيز سياسي ل سطاحوت كم تربيت براتنا او پلمانو اما بو خوي تصور كم امريكي كان يا بريطاني كان لو قناغة انتقاليه ورد شرخانه ميجوي كلام ناوچه دا دروز بوا ترسيان لو بوا كيزغلي كي چاب يا راديكال يا بلين اسلامي هر ناوه كيني درشن بينا ناو قبه پرلمانو بتوان كاريگريان لسا گوران كاري سياسي كان بي بوا يك زور بجدي پيداگريان لسر وقت كا نسبتي هلبجادنه كان لسا حود بي هل لبروه قمان لوي كا تیکدانی نتایجی حل بجاد نکه و باوشوی پنجا با پنجای که دابش کرا اجنده اکی پیلان با دار اجرای پیش وقت بود زور باش، رولی اسلامی کان چی بود لوکاتا و تا و کنو چوارش بزودنوی اسلامی ها بود دواتر یک گرتوشی لجاب بود اسلامی سیاسی لناوچه دربانی خانه با تایبادی لم منطقه بحکمی پیگو بونی بیری چپ لحزب شوی دواتریش کمالی رنجرانی کردستان و پارتیش با اتجاه هکیتی و حتی لما منطقه نیانتوانی و کاریگر و رولیان بینه و بونیش یان نبود اوشی مسلمان بود طریقت و صوفیتی بله طریقه تصوف یکی که لو طریقه در خوشبختانه لما منطقه تصوف زاله و ایسایش هلا در منیخانه او روت صوفیه وای کدوه که او نرمیه و قبول کردن آینی و تون روی نمینه اسلام یکان دو محاوله کن هبو محاوله کن لصالی پیش اوی من بگیریم لصالی 1980 که چو مسجن دوایی بیستم یا غلط نم لوز سرو بندابو یا دو علمانی هشتابو گروپ یکیان گیره البته او گروپ که گیره من گیره بو ان دوای من گیره باله او گروپ منیش مامستا که بو اخوان مسلمین بو لیرا اروشتین لکتاب مزگوتی کانی تو درسی بیادن من بو خوشم اروشتم بو قرآن خوند نکلوه و پایوندیش ما بو تناند هندی جار لگل ما مستقاتم و تیان ام جاره سری امتحانی خوند قرآن خوند نکلوه و تیان ما مستقاتم ام جاره سر بی بی سی بکن که زور اگر هر کی ناجحی برد او گرلس او گروه گو تیان دی تو قد نابیتا اوی کم نموه فعلا نبو ما اوی که اوی بد ما مسایی که بررسو، آوان گیران. وقتا محاوله که آن کل لواش شش حوض یک گیران. او که تا اگر نیوشیم بهم اکثر که گیران محاوله سرکوتون نبود، بزود نوی اسلامی که درست سبب دواتر، اما وقتا لناو پیگی جمهوری که هندک بالی اخوانی بتعبتی لجک کاریگری افغانستان و چون منظری چون مناقشه اند که چون استا، او بالی لناو قوسه گال لناو اخو لناو یگتو اسلامی ها بالا اخوانی کی تاییدی او اگا که جوازک نا گال لنیوان مظلوم عبدی و ابو بکر بغداد جواز نا کن لنیوان داعش و یپگا همان او جور لو رو تبیر کنو ل سالگان 80 بو بوی که زور پال پشتی قلب دین حکمت یار و ربانی و تار اسلامی تون روکانی افغانستان انا گر که البته وش دتناله برو دجی شوی اکان بیه با تا اکتی اکریبلین ام منطقه اسلامی سیاسی نی توانی و پیگه کی پانی تیادن بلام دوایی هات نوجاری کتر حوله کیان دا یعنی من او کاتا خوم لبری کردستانی آبوم لهمو شوی نکانی کردستان اسلامی کان مقرکانی هم برد با مزگو دکان
بۆ مێژوێڵێم تاکە شوێنێک لە کوردستانە کە نەمان هێشت بارگاکانیان بخەنە ناو مزگەوتەکان و دەربەنیخان و ئەو ئەو کاتە من خۆم لە بەرەی کوردستانی ماکرد تەنانێت تووشی چەند بەریەک کەوتنیکەوت بەڵام ئێمە نەمانێشت ئەوە بوو دوجار مەقەڕەکان بردە شوێنێک بوو نادی بوو کاتی خۆی لە پیانۆت ڕێستا ڕێست هاوس لە لای بڵێن تەمیمی ئێستا لەوێن بارگایەکیان دانا و ئەوانش ئەو کاتە بزودنەوەی ئیسلامی بوون هەموویان خەڵکو و دۆست و برادری و گەنجی شارەکەمان و کە ڕۆژانێک بەیەکۆ بووین. واتە ئەکرێ بڵێن ئیسلامەکان نیانتوانێت لە دەربنیخان پێگەیەکی جەماهیری بەهێزیان هەبێت. چالاکیە سیاسیەکانی چی کاریگەریشیان نەبوو لەسەر خوێندن و هەم خۆت و هەم برادەرەکانیشێ ئێوە توانتان توانی بە ئازادی لەو سەردەمانە بخن و خوێندن تەواو بکەن. زۆر محارەبە ئەکرێن بە تایبەتی ئەگەر بتگەڕێنمە بۆ دوا من لە پۆلیسی متەوەسا ئەو کاتە عەبدوڵا مەنگوش مامۆستایان هەمویان ناسێ مامۆستا حەمەسەعی شاهید دەکەماوە ڕۆحی زیند و مامۆستا جمعە و مامەسا تایر و مامەسا قومری و مامەساکات جەمال محەممەد ئەمینی ئێستێما ئەمانە هەموویان ئەزانن ئەیانزانی کە من ئیشەکەم ینی عەبدوڵا مەنگوش زۆر هەوڵێدا ئەوی ئەبێ بووی بە باسی منشتەنەبووتی نەبیت بە باسی لە سێ متەوەسەت تەواو کرد لە وەرد ناگرین لە دار معالیمین چکە و کاتە دار معالیمین ئەگەر پەیوەندی نەکردووە نەبووتە بە باسی وەرنەیەگیرای لەوێ ئەلبەتە باسی بوونی ئەوانیش باسی بوونێکی خەتەرناک نەبوو و تەنها بە تێپەڕکردنی شتەکان بوو منیش وتم هەن نابم وتی ئەڕۆمەش وتی ئەگە میش ڕۆی بۆ پۆلی شەش عدادی لە زانگۆر ناگرم کێشەم نییە ئەچم کرێکارێکم بۆ نوکتە و واقعێکیش بۆ گێڕمەوە لە پۆلیسیا قەت نەیەڵا دەرەزەکانم بڕۆ ئێستاش دەرەزەکان نەیەڵا بگاتە 556 لە عەرەبی و ئاینی پێوتین چونکە بەردەوام هەڵ ئایویست تێکم بشکێنێ من تەلەبەیەکی خراپ نەبووم ئەلبەتە مافو ئامە بووم لە دەرسە کۆمەڵایەتەکانە یەک و دوو چوار و پێنجش لە پۆلیسیا کە دەرزەکەمان بواتۆ ئەمە کەیە پێش ئەوەی بگیرێم مامۆستاکەمان مامۆستا عەرەبە باعسیەکان لەگەڵ باعسیەکان لە چایخانەکەی نەسەدین دانیشتو تو ڕۆشتم مامۆستا جەماعەت دەرزەکانی داپێم وتی تۆ ئەوە هەشتاوێکم لە عەرەبی هێنا بوو ڕۆشتم وتم مامۆستا عەبدوڵا من دەرەچم لە عەرەبیا وتی نا تۆ دەرناچی وتم دەرەچم وتی ئێتر دەرزەکەم پێنا 81 بوو یەکەم دەرەجە بووم جگەل لە سەباح حسین معروف کە خەڵکی مەدانە پیاکی بەڕێز بوو ئەو بە عەرەبی خوێنده بووی و تەنها ئەو دەرجەکەی منزا ئێتر لەوێ تەسلیم بوو وتی وەرە چایەکیش بۆ و دوای ئەوەی تر من گیرام دوو ساڵ سەرنگون کرام تەمەت پەیوەندی بەوە شۆ نەبوو ینی بەڵامی تر ئەوە شاتە ملیە ینی خوێندن کاریگەری تەنانەت تەسەوور کرد تاین نا من ئەڵێم هەر ئیرادە بووە بۆ نمونە من دوای دوو ساڵ سێ ساڵ دابران لە سجن یان لەو دەقەی کە منە گیرەمەدا ئەو ڕۆژەی بەرە بم دایک و باو کەس نامانبینێ کەس نامبینێ بەرە بم و یەمبوو دوو ساڵ یان ئێمە کە هاتمەوە لە پۆلی چواری ئەعدادی خوێن و هەرچەندە مامەساگان هەوڵیاندا نەیە بۆ مامەساجمەوان ترسان تووشی گرفتی تر بکەم بەڵام کە ڕۆژمە پۆلی چوار دەرەجەکانی ساللای بەڕێز مدیری تربیوانە ماوە لە پۆلی چوارە یەکەمی هەموو قوتابخانەکە بووم چونکە ئەمزانی من کاتێک کە توانی ومە مقامەی باعسێکی لەو جۆرە بکەم ناکرێت لە بەردەمی هاورەکەمان کە دوو هیچ جیلی من نەبووم هەمویان دو سێ ساڵ دوای من هاتوون و بەرکەوتنێکم لەگەڵیانایە فعلەن یەکەمی هەمویان بووم لە پۆلی چوارە و پێنجش مافی ئامووم لە شەشیش دەرجێکی خراپ نێنا و دواتریش هەر کۆڵم نەدا ڕۆشتنە زانکۆ و لە زانکۆ لە کۆلیژی ڤێتەرنەری وەرگرام و جارێکی تر لەوێ بێجگەلەوەی چەند جارێک گیرام ئەنجا فەسڵی جامیاکران واتە تەقم قەیکرام و دوور خرامەوە و فەسڵ کرای و دواتریش کە کۆلیژی ڤێتەرنەری نەبوو من لێرە توانیم پەیمانگای تەکنیکی بەشی تەندروستی کۆمەڵ تەواوکەم بە دەرجەیەکی باش و دواتری شەر وەکو ئەوەی کە بۆ ئەوی کە بتوانەوەی کە ئەرقەلە بووە لە بەردەمی خوێندنمان ئەوە خۆمان نەبووین دۆخەکە بووە خۆیش دەزانی بەکەلۆرۆسی قانون سیاسەشم تەواو کرد بە دەرجەی باڵا بە نایاب یعنی نەک باڵا نایاب کەواتە کار و خەباتی سیاسی ئەگەر بە ئەقاید و بیرکردن و ئامانجی خزمەتکردنی کۆمەلگا بێ قەت ڕێگر ناکرێک لە شادنەوەی بەهرە و توانەکانت ئەکرێ بڵێن کاریگەری کردووە لە قۆناغێک دوا قسمین بەس لە قۆناغێکا تەعویزی ئەو کارەما کردوەتەوە کاتمان زۆر تێپەڕان چیرۆکەکان زۆر خۆشە گێڕانەوەکان زۆر خۆشە بەشێکی ترباد ماوە لە حکوومەتی کوردی تاوەکو
شەڕی ناوخۆ و دواتر دروستکردنی حکومەتی یەکگرتو و دواتر ڕوخانی بەعس و ئەمانە ئەگەر سەرقەڵەمێکمان بۆ باس بکەی لەو بابەتە زین چۆن بوو نشاری فەزعامەکەنا لە بەرەوەی مێژوویەکی نزیکە، بەڵام شاری دەربەنی خانمان تایبەت بۆ باس بکەی. هەندێک چالاکیەکان و دیاردە کۆمەڵایەتیەکان لە ناو دەربەنی خانە و تێکەڵبوونیان بەو دۆخەی ئەوکان. هەر دوای دروستبوونی ئیدارات دوای بەرەی کوردستانی هەنگاوی سەقافی دەربەنی خان نەوەسا. تەسەور بکە یەکەم کۆڕێکی شعری ئەدەبی کە گیراوی ڕەنگە لە هەرێمی کوردستانە دەربەنی خان بوو، یەکەم یعنی چالاکیەکانمان بەردەوام کرد و وەکو پێم وتی ئەنجومەنیش دروستکرا، ئەمە دەلیلی ئەکتیڤیتی و ئەوانەیە. دواتر لە تەشکیلکردنی حکومەتا ئەم جارە ڕێک قۆناغێکی تری پێشڕاپەڕین دروست بوو. یعنی من پێدەڵێم هەر لە دوای تەشکیلکردنی و دروستبوونی حکومەتەوە ئێمە کەوتینە چالاکی سیاسی. من لە 92 ئیتر ئیستیقالەم کردواتە دەست لە کێرکاشانە و دەستم لە حیزبی شیوعی کێشاواتە. من لە ساڵی 92 هەتا ئەم سادۆختە پەیوەندی حیزبی هیچ گرووپ و لایەنێکم نییە، هەر پەیوەندێکیش بێت لەسەر بنەمای نیشتیمان پەروەری و دۆستایەتی خاکە. ئێمە ئیتر لەوە چەندین چالاکی و ڕاپەڕین و تەزاهورە و خۆپێشاندان و ناڕەزایەتی نووسین و ینی ئەمانەمان کرد و چەندین جاریش جارێکی تر لەبەردەمی حکومەتی تازەی خۆمانە کەوتینە زیندان و هەڕەشەکردن و لێدان و بەریەکەوتمان جارێک کرد لەگەڵ دەسڵاتە دروست بۆ هەل لە سەرەتاوە زانیمان کە دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستانە بە تایبەتیش لە دەربنی خانە بەوەی کە بوو بە ناوەندی مرکزی پارێزگای کەرکووک تەواوی کەسانیە کە ویستی گەندەڵی و سوودوەرگتن لە دەربەنی خان بوو هاتن هەر بەرپرسێ لەو بەرپرسانی لە دەربەنی خان خەڵکی دەربەن نەبوو. خەڵکی هەر بەرپرسێ لەو بەرپرسانە چ بە بەرپرسی مەڵبەندەکان و چ بە بەرپرسی ئیداراتەوە قایمقامەکان یەک لە دوایەک هەمویان کەسانی خەڵکی خوانێ هێنا تاینیانە کردن و زەویانە داپێەوە یان نادن بۆ شوێنەکانی خۆیان، یعنی دەیان بڕۆ سجیلڵ دەرەوە، دەیان مهندسد لایە لەم شارە یەک هەفتە دەوامی کردۆ زەوێکی وەرگدووە، دەیان پێشمەرگەی دیێنین بە ناوی دیێنینەوە، دەیان پێشمە هەزار پارچە زەوی لەم شارە درا بە خەڵک بە ناوی پێشمەرگەوە یەک دەربەنی خانی تیانە بوو قایمەکەمان. چەندین چالاکی ماگردش بەمانە بارحاڵەتوان بڵێن قۆناغی دوای ڕاپەڕین قۆناغی دروستبوونی حکومەتی هەرێمی کوردستان لە دەربەنی خانەوە دەرکمان پێکردووە کە قۆناغی شکست خواردووە و پێویستی بۆ خەباتی ترەیە و پێویستمان بەڕێخستنیە و پێویستمان بۆیە کە حکومەت بێتە حکومەتی خەڵک و جارێکی تر ئەو معانات و دەردەسەرەیە کە بەسەر کۆمەلگا نەیەت و ئەمەش یەک شتێوێ ئەو شەوەیە کە پرۆسەی دیموکراتیزەکردنی هەرێمی کوردستان بڕاتە سەر ڕێچکەی خۆش ئەوش هەڵبژادنە و ڕێزگردن لە دەنگی خەڵکە و دوورکەوتنەوە لە گزی و فزی و دوورکردنەوە لە محاسسە و دوورکەوتنەوە لە دابەشکاری خزمایەتی و عائلە، چونکە لە کۆتایە ئەو مەفهومە هەیەڵێ کەشتێکین ئەگەر کون بێت هەمومان تیاچی، چونکە دڵنیا بەلەوە خەڵکانێک بە بیرێکی ڕەشی تاریک پەرستی لە ناومان کاریان تێکدانی بڵێن هەوێ نیشتیمانیمانە و تێکدانی هەولی نیشتیمانیمانە بۆ ئەوی وەک کورد بژین و هیوادارم کە ئەوە بێتە دی. زۆر زۆر سپاس، دەست خۆش. کاتێکی خۆشمان بە سەربەر گێڕانەوەکانی ورد بوون، شکارەکان باش بوون. هیوادارین کە بینەرانی کەناڵەکەمان سوودی لێ وەربگرن و ئەم یادەوەرەی هەر بمێنێتەوە و خەڵکانی تریش ئەم مێژووە ببینن. بەزاری جەنابتەوە سپاس. سپاس، بەڵام پێویستی بۆ وردکردنەوەی تر و کاتی ترەوێت، چونکە ناتوانێت ئینسان لە ساعتێکا مشتەکان بڵێت. بەداخەوە کات کۆتایی هات و تاریکدایە. سپاس دەی سەرچاوان، دەست خۆش. سپاس.